زۆر سوپاسی تۆ ئەکەم کە منێ هێناوەتە ئەم شوێنە جوانە. کچێ قوربانت بم هەرچی جوانی دونیایە بۆ چاوەکانی تۆ کەمە. سوپاس دلێر گیان. هەیان دەزانی زۆر دڵخۆشم بەیەک دەگەین. من زۆر لە تۆ زیاتر دڵخۆشم دلێر گیان. دڵنیابە لەوەی کە ژیانمان زۆر خۆش ئەبێت. هەیان بە تەنها یەک داواکاریم لێت هەیە. خۆت دەزانی دایکم وەفاتی کردووە، باوکیشم بەتەمەنە، براکانیشم لە خاریجن. باوک پشتمە، خێزانمە، هەموو کەسمە. ئەمەوێ بەس ئاگاداری ئەو بی بۆ من. هەموو خۆشەکانی من قوربانی تۆ بن. دلێر گیان من ئەگەر ڕێزی باوکی تۆ نەگرم یەعنی ڕێزی باوکی خۆم ناگرم. دڵنیابە لەوەی کە ڕێزی ئەگرم. ئاخر من بۆیە تۆم هەڵبژاردووە. دەکە وایە ئەچینە خۆشترین شوێن داوەتی منی. با بڕۆین. با بڕۆین. بڕۆ گیان. هەزار ڕەحمەت لە داک و بابت حەیان بەڕاستی ژنەکی بەڕێزە. بابە حەیان نا نا هەیان هەیان. کورە ئەم چوانم حەیانە حەیانە کورە گرنگ ئەوەیە ژنەکی گەلەک بەڕێزە و خزمەتم دەکا. ئەوجا بابە وەڵا دەبی خزمەتت کات و لە جێی بابی بابی من نی یانی بابی ویشی. کوڕم کورە زروفەکە کەینی ئەوهایە دڵزاری برادەرت ئێ ژنی لەینا ئێ عەفتەک لەگەر بابی دڵزاری نەبوو بەخێوی نەکرد و بەجی هێشت کورە کا ئەو زروفەی بوو غەزوری بەخێو دەکا کوڕی خۆم. وەڵا بابە ڕاست دەکەی. ئەدی بابە ئەمن لە مەوزوعی دلزاری نەترسام دەچوومە داخوازی هەرچێ لێ دەکشامەوە ئەو هەیانە چەندم متابەعە کرد متابەعە کرد وە پێشم گۆ گۆتم ئەمن بابەکم هەیە داکم وەفاتی کردیە گۆتم بابم لە جێی بابی خۆت دادەنێی باشە گۆتی دێخەمە سەر چاو. ئەوە هات کچم وەڵا بەسە مەتعی خۆت داهاتی. خۆش بی مامە گیان یاڕەبی ڕووت باشەی سپی بی. خۆتانە. دەستەکانت خۆش بێ. یاخوا ڕووت سپی بی کچم. سوپاس مامە گیان. ئێ کچم ئەو هەموو شتە تینایە ئەوە کەینی بە من دەخورێ زەخت و سوکەری لێ دەگەڕێم شتەکی خۆش بخۆم وایە. ئەگەر عەزیەتیشت دەدەم هەندەک ئاروم لۆ بینی. عەزیەت نیە مامە گیان ئاروو چیە؟ کچم خیار خیار. ئەها خەیار بەسەر چاو. دیتە؟ ئارێ وەڵا. یاڕەبی ڕوو سپی بی کچم. بابە بەڕاستی خۆشم دەوێ موئەدەبە. ئارێ وەڵا. کوڕم ئەتوو لەگە قەردەکان هەندەک قەردار بووی داتەوە؟ وەڵا بابە قەردەکان هەندەکم داوە و ئێستا ئی مۆبیلیاتی مایە بەس ئینشاڵا بزانم ئەویش تەرتیب دەکەم. ئەی کوڕم تخوا ئەو قسەیە ئەدی وا باب لێرە دانیشتیە پارە هەیە لە مارێ بە پارەی منی چی ئەدی تو نیە؟ بابە وەڵای بخۆت نازانی ئەتۆ تا هەیانم گواستەوە هینامەوە چەندت لۆ سەرف کردم. نا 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 ئەو قسانە مەکە ئەو قسانە مەکە ماری منەمووی تۆ کوڕی من. وەڵا بابە شەرمەزارم. یاڕەبی دەستت خۆش بی کچم. عافیەتت بێ مامە گیان. ماشاءاللە پێکەوە قشتن لێک دێن تەمەن درێژ بن هەر ساغ بن. دەست ماچ دەکەم ئەمن لەنگۆ زیاتر کێم هەیە کچی خۆم کوڕی خۆم. وەڵا ئەمە ژەرەتومان هەیە بابە. کوڕی خۆم. بەرێ. قەرداری کێی و ڕقم تەلەفۆنەکەم دەدەیە بە خۆم قەردەکەی دەبم و بابی من کو دەبێ تو قەردار بی. ئێ بابە دە ئیحراجم مەکە. کوڕی خۆم. ئەتو قەردار بی و پارەش لە مارێ هەبی زۆر عەیبە لە بۆ من باشە. بابە وەڵا ئەتو مەسرەفەتی زۆرت کرد جا شەرمەزارم مەکە حەز ناکەم. نا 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 کوڕی خۆم ماری من هیچی هەیتو نیە قم تەلەفۆنەکەم بدێ و بە خۆم پارەکەی دەبمەوە باشە بابە. دە باشە بابە جان دەستەکانت خۆش بێ. دە کچم خۆ توش دە بخۆ ئەی دە بخۆ با من مرتاح بم بڕاستی ئەنگۆ بخۆن یعنی ئەم خواردیتم. چەقۆکەم بەرێ. دە بخۆ بابی من بخۆن. دێ توش. دەخۆم بابە. بابە چ بوو؟ بابە بابە چنە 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 بابە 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 چنە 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 باشتر بووی؟ وەڵا کوڕی بووم. هەیە هەیە. سینگم سینگم هەندەک ئاو ئاو ئاخر. هەیان ئای لێ بنە بەقوربان. لێرەم عاسی بوو کوڕم. چنێ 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 ئێستا ئاو دۆدەنێ. هەناسە چێرم دەدەی؟ تەواو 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 چ نەمایەوە ئێستا ئاوەکەت لۆ دەینی و تەواو. وەڵا کوڕم بە خدم خنکێم نازانم لۆم لێ هات بە قورعان. نا نا چ نیە ئینشاڵڵا سەبر سەبر بیخۆ بابە توش. سوانم کوڕم وەڵا دەردە پیری ئەگەنا چ عەیبم نیە بەس ئەدی پیری و 1000 عەیب. بابە پیری چی تازە گەنجی. کوڕم بەڕاستی دنیا سارد کرد ئەمن دەمەوێ بچمە ژۆرێ پیر بوومە ئیدی بەری ئەو سەرمایی ناگرم بابی من. بابە تازە گەنجی پیر بوونی چە؟ کورە گەنجی چی کوڕم ناوەڵا ئەتوو گەنجی ئەمن گەنج نیمە. ئا بابە ئاوەکەی بخۆوە. ئەی دەستت خۆش بی داکی داکم. یاڕەبی تەمەن درێژ بن. بابە یارمەتیت دەم؟ دانیشە کوڕی خۆم دانیشە. هەیان دەزانین بابم هەر مەدحی توی دەکرد. دلێر گیان سوپاسی یەکەم بەڵام من بێزم لێی بوویەوە. وایە وا بەستەزمانەی تەمەنی گەورە بووە و پیرە و خۆ لە خۆش خۆی وەناکا. ڕاستە پیرە بەڵام زۆر قێزەون بوو دلێر پێی تێکچووم زۆر. ئێ کچێ پیرە پیر خۆ لە خۆشی خۆی وەناکا. دلێر ڕاستە ئێستەش وای کرد ها نانیشمانە خوارد دوایی ئەمە دووسێ جارە لەسەر نان من چەمۆڵچەکات و نازانم بەڵغەم و تفەکاتەوە لەسەر نان من بەو شتانە زۆر تێک ئەچم زۆر بێز ئەکەمەوە. هەیان جان قوربان بەخۆت نازانی بگەینە ئەو تەمەنەش ئەمەوەمان لێ دێ. دلێر، باشە ئێمە کە گەشتینە ئەو تەمەنە با وامان لێ بێ بەڵام با ئێستا ئەو لەگەڵ ئێمە نان نەخوات. هەیان، کو دەبی بەستە زمانێ زلر بەخۆی دەسوتێتەوە بەتەنێ نانی بخوا. زکی بۆ بەخۆی ئەسوتێتەوە خۆ لە تەمەنی ئێمەیا نییە دلێر با بە تەنیا نان بخوا ئەگەریش حەزەکەیت تۆ لەگەڵیا نان بخۆ دیارە تۆ پێت خۆش نییە لەگەڵم لە نان بخۆی. ئاه دە هەیان ئەجا مەمخە ناو مەوقیف بەس گوناحە هیچ ناکرێ. مەوقیف نییە دلێر گیان یان لەگەڵ منا نان بخۆ یان لەگەڵ ئەوا نان بخۆ من بە تەنیا نانەخۆم ئەگەر تۆ لەگەڵما نان ناخۆیت. جا من بێ تۆ کوا نانم پێ ئەخورێ؟ ئێ کوا ئەگەر وایە کوا نانت پێ ئەخورێ لەگەڵ ئەوا نان مەخۆ بە جیا نانی بۆ بەین خۆشمان بە جیا نان ئەخۆین تەواو. دە با بزانم ئەگەر وابی دوای قسەی لەگەڵ دەکەم خواردنەکەی لۆ دەبەم. با وشەکانی هەیان خانتان بیر بێنمەوە. من ئەگەر ڕێزی باوکی تۆ نەگرم یەعنی ڕێزی باوکی خۆم ناگرم دڵنیابە لەوەی کە ڕێزی ئەگرم. ئاخر من بۆیە تۆم هەڵبژاردووە. دەکە وایە ئەچینە خۆشترین شوێن داوەتی من. با بڕۆین. با بڕۆین. بڕۆ گیان. باشە؟ باشە. دە تو بڕۆ خواردنێ حازر کە قوربانت بم دەی برسیمە. تۆش هەر خەریکی ورگتی باشە. ئاه چەند ترشە ماشەڵڵا. ئەوەش دەبوو بابە جوانەکەی خۆم. ئەک بەخێر بێی کوڕە جوانەکەم دەستت خۆش بی بابی من. عافێتت بی بابە گیان. کوڕم ئەتلو عەزیەت خوا دە خواردنەتی نارێ منش دەهاتم پێکۆ نانەکمان دەخوا لەسە سفرەی و. بابە گۆتم با ئەتلو جۆ جوانەی نانی بخۆی. ئێ کوڕم ئەو عەزیەتەی نەدەویست نا؟ کورە داگرە دیام هەموو ڕۆژێ پێکەوە نانی ناخۆین بای بابم. وەڵا بابە فەرقی نیە ئەو گۆتم با ئەو ئەوها بی. کورە دە بابی من پێکەوە نانی دەخۆین وەڵا ئاگر دەچین لەسەر. ها ئەتو دانیشە دە ئەمە نانمان خواردیە. ئازیزان هەیان لە پێش هاوسەرگیری زۆر قسەی باق و بریقی بۆ دلێری هاوسەری کرد بەڵام بەداخەوە ئێستا قسەکانی بیرچۆتەوە بەهانەکانی دژی خەزووری دەستی پێکرد. هەیان لە بەهانەی یەکەمیدا کە گوایە بێزی لە باوکی دەبێتەوە، بە دلێری وت، باوکت لەسەر سفرەی نان خواردن دوور بخەرەوە، بڕیاریدا چیتر لەسەر یەک سفرە نان لەگەڵ خەزووری نەخوات. با بزانین چیتر ڕوودەدا. بابە دەزانی مەوزوع چیە بە کوردی و بە پوختی ئەوە ناز و مەکری هەیانە هەیان گۆتی وەڵی شەرمێ لە بابت دەکەم و نازانم و حەزم لێیە و جارێ بە تەنێ و لە ڕووم نایە نانی بخۆم و ئەو قسانە. کوڕم هەر گێژ مەدێ تازە بووکە نازی هەیە ناز ئەتوش دەبی نازی بگری باشە بابی من نازی بگرە قەیناکە. ئێ بابە گیان ئەوە دەبی خۆوە ئەو دۆرمە جوانەی لێ نایە. دەزانی چیە کوڕی من ئەو دۆرمە وەڵا بە کەلکە من نایە لەبەرئەوەی ئەم زەخت و سوکەریمە ئەگەر پارچەک نانم لۆ بینی لەگەڵ ئاوەی دەخۆم نیعمەتە. وەڵا بابە نان نەما. یاڵا جێمە دێ بە قوربانی گۆبی ئەوەش کوڕم بەس ئەنگۆ سەلامەت بن هەر کۆک بێ من دەخۆم باشە. ئا ئا نانیش خراپە بەخوای لە بۆ زەخت و سوکەری. وەڵا کوڕم دەرێ تۆ من سعەت دەکەی. بابە دەخۆ دەی خۆشە. دەخۆم کوڕم دەخۆم. دەوە من دەڕۆم چت ناوێ؟ چای من هەر ساغ بی کوڕی من. بابزانین بوچی یەک هەفتە ئەم جارەیان بەتەمای چیە و چ شتێک لە بن سەریەتی. مامە. ئەرێ کچم. ئەتوانی بڕۆیتە دەرەوە ئێرە پاکەکەمەوە؟ قەلبم گەڵێ دێشی کچم وەڵا توانام نیە. وەڵا مامە گیان من لەبەر خۆتم وتم فاست بەکارئێنم ئێرەی پێ پاکەکەمەوە دوایی توشی هەناسە تونیە بی. وەڵا کچم توانای دەرێم نیە بڕۆم پێم ناکرێ. باشە مامە گیان. ئەلو چۆنی دلێر گیان؟ ئەلۆ هەیان جان چۆنی باشی؟ دلێر هیچ باش نیم. زۆر بێزارم باوکە هەر لە ماڵێوە ناچێتە دەرەوە ئەمە ناکرێ من هەموو ڕۆژێ ئەو بە دیار منەوە بێت. هەیان ئەمن جارێ لە ئیشم مەجالی ئەو قسانەم نیە بەس دەزانی چیە کابرا پیرە و نەخۆشە چ بکەین ئیدی. دلێر گیان باشە ئەزانم کە پیرە بەڵام با تۆزێ بچێتە دەرەوە منیش بێزار بووم لە ماڵەوە. دلێر یان باوکت لەگەڵ خۆتا ئەبەی بۆ ئیش یان خۆت یەیتەوە ماڵەوە بە دیاریەوە ئەبیت. هەیانە ئەوە چ دەڵێی؟ کەس بابی لەگەڵ خۆی بردیتە ئیشێ؟ ئێ مادام باوکتە فەرموو وەرەوە ماڵەوە با لەسەر ئەو مەوزوعە قسە بکەین. باشە باشە با ئیش تەواو کەم دێمەوە. بە زووترین کات. باشە خواحافیز. خوات لەگەڵ. هەیان هەیان. بەڵێ. ئەوە بۆ وا ڕوخسارت لێک داوە؟ لە خۆشیا. ئێ هەر دەبی لە خۆشی بی خۆ لە ناخۆشیان نییە. دلێر زانی قسەو زۆر زل بووە. ئێ چ بکەم چی وە هەیان تەلەفۆن لۆ من دەکەی ئەو قسانە بە من دەڵێی بابم لەگەڵ خۆم بەمە ئیشێ. دلێر باوکی عالەم ببینە ئەچێ بۆ چاخانە ئەچێ بۆ بازاڕ ئەچێ بۆ لای هاوڕێکانی ئەچێ بۆ دۆمینە کردن ئەچێ بۆ مزگەوت باوکی تۆ هەر لە ماڵە و هەر لە ماڵە و هەر لە ماڵە. هەیان گیان بەخۆت بابم نابینی وەزعی کوە نەخۆشە نەخۆش ئێ دەنا ئەویش حەزی لێیە خۆ مریشک نیە لە ماڵێ کورک بی ئەویش حەزی لێیە بستە دەرێ بەس ناتانی. ئەی بۆ بۆ قسە کردن عەیبی نیە یەکێ نەخۆش بێ قسەش ناکا. قسەکی ناخۆشی بە تو گۆتیە؟ دە یاخوا بیڵێ. بۆ نایڵێ عاجز ئەبم نەیڵێ. هەیان ئێستا پێویست بەو هەموو پرتە و بۆڵە ناکا واز لەو مەوزوعەی بینە چمان هەیە خواردن؟ هیچ. یەعنی ئەدی نازانیە من دێمەوە؟ ئێ با منیش وەکو ژنی عالەم ئێوارەیە بچمە دەرەوە نان بخۆم چیە؟ نابێ؟ وەڵاهی ڕاست دەکەی ئافەرین. دەزانم ئێستا ساردێک لە بەینی توو بابیشم دروست بووە با بچین هەرسێکمان پێکەوە نانێکش بخۆین. باوکیشت بێ؟ ئا. دلێر یەک شتت پێ بڵێم؟ ئا. باوکت بچێتە بەهەشت من ڕێک ئەچمە جەهەنەم لەوە دڵنیا بە. هەیان ئەوە چ دەرێ توو لۆ؟ هەیانە تو کا وا بووی کوا ئەو هەموو خۆشەویستیە ئەدی نەتدەگۆ بابم بابی توە نازانم بابی تو بابی منە ئەوە چ دەڵێ تو ئێستا. بەس نەمزانی باوکت دایمە لە ماڵەوەیە نەمزانی دایمە بەسەر سەرمەوەیە بۆیە وام وت. ئێستا هەرسێکمان پێکەوە دەڕۆین و پێویست بەوەی ناکا. پێم وتی من نایەم پێکەوە بڕۆن. هەیان با پێک بێنەوە. هەیان هەیان با پێک بێنەوە عەیبە. هەیان دڵەکەم کچێ هەیۆ هەی هەی هەیانۆک هەیان ئیدە عاجز دەبم ها هەیان کچێ دە جوابم بەرەوە باشە ئێستا پێکەوە دەڕۆین ئێستا. باشە من ئەچم خۆم ئەگۆڕم. دە بڕۆ خۆت بگۆڕە منیش ئەوها دێم. زوو با تاخیر نەبی. بابە گیان. گیانی بابەی. ئەمە دەڕۆین باشە؟ چێوە دەڕۆن کوڕم؟ وەڵا بابە دەچین نانەکی لە دەرێ دەخۆین. کوڕم عافیەتتان بی بەس کێ نانەکی لۆ من حازر کا؟ ئەی مامە گیان فێرم نەکردی چۆن delivery داوا بکەی؟ بەرێ وەڵا کچم فێرت کردم بەس نانی delivery هەموو هەناوێ هینامە خوارێ ئەوە بە من ناخورێ. ئێ مامە گیان مادام وایە چێشتی دوێنێ لە سەلاجەکەیا ماوە گەرمی کەرەوە و بیخۆ. باشە کچم باشە من لە خۆم نان و تەماتەکی دەخۆم قەیدی ناکا. دە باشە بابە جان جارێ خواحافیز. ئای لەو غەدرە گەورەیە باوکێک منداڵێک بەو هەموو دەردەسەریە گەورە بکات پارووی لەناو دەمی خۆی گرتۆتەوە تاوەکو بیداتە منداڵەکەی کەچی کوڕەکەی گەورە بووە لەجیاتی پاداشتی بداتەوە و خزمەتی بکات کەچی بەبێ ئەو دەچێتە دەرەوە و لە ڕێستۆرانتەکان نان دەخوات خودای گەورە ئەوە چ سەردەمێکە تێیکەوتووین ئەوە چ ڕۆژگارێکی ڕەشە بەرۆکی گرتووین خودایە هاوار هاوار خودایە. ژانە حەزت لە چییە؟ من کەباب ئەخۆم. ئەدا من قۆزی کەباب و قۆزی. من ماستاو. وەڵا منیش ماستاو. عەزیزی زۆر سوپاس. بەڕێزی حەیات. ئێم چ بخۆم دەرێ بە delivery لۆت دێ. گیانێ بێ ڕزگار بێ. سەر و ژێر ڕەخایالێ من هەرێ قوڕ و بەرێ دۆ دەر بێ. دەرێ دەدێ لاو منێ ڕەژ ئەسمەر وەد مرێ دێ من ئەسکە دولبەر گیانێ لەسەر باڵای تۆیا و لە دونیا بووم دەری بەدەر ئەسمەر دەری بەدەر. ئەلو سۆلین کچێ سۆلین وەڵڵا گوێم لێ نیە لەبەر خەزورم. ئەرێ دە مامە یەک تۆز کوردی کە ڕەحمەتی لێ بێ تۆز. سۆلین گیان وتی کەی دێنە ماڵمان؟ سۆلین گیان دوایی بۆ تەکەمەوە تێناگەم بەقوربانێ بم باشە گیان باشە. دلێر دلێر ئەرێ دلێر. ها بەرێ فەرموو چت دەوێ دیسان؟ دلێر بڵێ بە باوکە کزی کە ئەرێ ئەمە ئێرە چیە ئەی هاواراوە ئاخر سەوتی یاوە. ئەرێ هەیانە چت لە بابم دەوێ لۆ بە بابمت گوتیە لەگەری ناچمە دەرێ لە مارەیە دایە نا نانی لەگەر ناخۆم چای نادەنێ نا ئەوە چیە دە بەسە دە بەسی کە بیبڕێنەوە. ئەوە چیتە دلێر خۆ غەدر لە باوکێ ناکەم. کاکە غەدری لێ ناکەی ئێستا ئێستا بابا بابا. دوگمەت داخایە و دوگمەکایە کەس نەیبینێ و خاڵی نێوان سینەکە. کوڕمۆ لۆ کوژانتەوە زانی چەند خۆش بوو ئەو گۆرانیە ڕەسەنە کوردیە ئەسڵیە. کورە بابە گۆرانیەکە خۆشە بەس وەڵای مێشکمان چوو ئەو دەنگەت فول کردیە. نا نا دەزم ئەتۆ عەزت لەو گۆرانیانەیە ئەوەی کە دەرێ دینگ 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 هەموو ڕاپ و ئینگلیزیە کوڕم ئەوە چیە وا. کورە بابە بەخوا خوڵقی ویشم نیە ماندیمە بەخۆت نازانی تازە لە ئیشێ هاتیتمەوە خەوم دێ بێزارم نازانم هەر لە خۆم بێزارم وەڵڵا بابە ها دە لە خۆت پێی کەوە بەس سەوتی کز کە باشە. کورە تازار پێی ناکەم بڕۆ ئیسراحەتی خۆت بکە بڕۆ هەر پێی ناکەم بڕۆ. جا بابە توش بە هەموو شتێکیش توڕە دەبی ئەوە چیە. کوڕە ئیسراحەتی خۆت بکە بڕۆ بنوو. درەداوی خواردەوە ئیسراحەتت کرد؟ چییە دلێر بۆ شەڕم لەگەڵا ئەکەیت؟ کچێ تۆ ژیانی بابمت تاڵ کردیە نازانی چ بکا ئەو کابرایە یانی لۆ دەکەی لۆ هەیە. باوکت ژیانی منی تاڵ کردووە چەند جار بە تۆ بڵێم. چی بەرامبەرت کردیە چی؟ جا چی ماوە بیکا؟ دەبا بێ بیکا هەرەوە ماوە تێمان هەڵا دەبا ئەوەش بکا عادزە بم نەیکات. هەیان دەزانی ئەوە بابمە بە هەزار ژن و بەتوشی ناگۆڕمەوە. یەعنی تۆ منە خۆش ناوێت. ئێ چۆن تۆم خۆش ناوێت ئێ کچێ هەیان بابمە بابم چی لێ بکەم بیکوژم دەری کەم سەری ببڕم ئێ چی لێ بکەم بابمە ئەو دوو برا سەرسەریەم چوونە ئەوروپا و بابمیان لەسەر من بەجێهێشت ئێ چ بکەم حەلم هەیە؟ بەو ڕەفتارەی دلێر زۆر شکایەوە، گریانێک لە ناخیدا هەبوو، لەوە دەترسا بگریەت بۆ ئەبەد ژیر نەبێتەوە، ناخی پڕ قوڵپی گریان بوو، گەرووی پڕی هاوار و حەسرەت هەڵکێشان بوو، بەڵام لەبەر ئەوەی کوڕەکەی هێندە خۆش دەویست تاکو لەگەڵ خێزانەکەی کێشە دروست نەبێت، هەمیشە بێدەنگی هەڵدەبژارد. سەری ببڕم ئێ چی لێ بکەم بابمە. تۆ منە خۆش ناوێت تەوێ لێت جیا ببمەوە. نامەوێ لە تۆ جیا ببمەوە ئێ چ بکەم ئاخ بابە کوژیانی بکردا بابە. هێمن بەرەوە یعنی نازانم چ بکەم بابمە بابم جەرگمە کەسمە. مزبا تۆ باوکتە خۆشترەوێ لە من تۆ منە خۆش ناوێ باوکم خۆشترەوێ ئێ پێت ناڵێم ئێ بیکوژم دەریکەم ئێ چی بکەم ئێ خۆ نانێمە خاریج لای براکانم. باوکەکە کە ئەو قسانەی گوێ لێ بوو شێت بوو، باسی دەرکردنیان دەکرد، بەڵام دڵی هێندە باش بوو خەم و گریانەکانی قوت دایەوە و لێ نەدەگەڕا هەستی پێ بکەن و قەت بە ڕوویەکی گرژەوە بەرەنگاریان نەدەبوویەوە. کوڕم خۆ شەڕەتان لەسەر چییە؟ هیچ نییە بابە، شتێکی بەینی خۆمانە. کوڕی خۆم، کچی خۆم، ئەمن بابتانم، ئێ پێم بریا تا حەلی کەم. بابە پێت نارێم ئیشێکی بەینی خۆمانە یعنی بە خۆمان حەلی دەکەین بێ خەم بە. کوڕم. باش دەزانم ئەو مشکلەتان لەسەر منە. نا بابە گیان نا ئەتوو نی مەوزوع وەنی هەیان؟ وایە مامە گیان من تۆم لە جێی باوکی خۆم داناوە هەتا ئەو ڕۆژەی من بمرم یان خوا نەخواستە تۆ بمری من خزمەتی تۆ ئەکەم لەوە دڵنیا بە. بابە گیان ئەتوو بڕۆ ئیسڕاحەتی خۆت وەرگرە. ڕاستەکا مامە گیان تۆ بڕۆ ژوورەکەی خۆت هەرچیشت پێویست بوو بانگم کە من بۆت ئەهێنم. باشە کوڕم هەر ساغ بن. بابە چت پێویست نییە؟ نا بابە نا. دلت داکات؟ دلێر گیان من ئەمەوێ شتێکە پێ بڵێم. چیە؟ دلێر گیان ئەتەوێ ئەو کێشانەمان نەمێنێ؟ ئەی چۆن نامەوێ؟ قابلە نەمەوێ هەیان؟ مادام وایە دڵەکەم تۆ ئەبێ بڕیارێک بیت. بڕیاری چی؟ دلێر، پێو ناخۆش نەبێت دڵەکەم ئەوەو پێ ئەڵێم، بەڵام تۆ لە بڕیاردان هەنێک لاوازیت. لە چ بڕیارێک؟ دلێر گیان، با من و تۆ یان لەم ماڵە بڕۆین یان ماڵێک بۆ باوکە بگرین و بڕوات. ماڵ ماڵی بابمە ئەمە میوانی وینە. ئێ منیش ئەوە ئەڵێم ئەگەر وابێ ئێمە ماڵێک ئەگرین و ئەڕۆین. هەیان چۆن ڕێی تێ ئەچێ ئەو پیرە پیاوە بە تەنە لێرە بەجێ بێلین؟ شتی وا ڕێی تێ ناچی. من سەرەتا پێم وتی کە تۆ لە بڕیاردان لاوازیت. ئێ هەیان ئێ لۆوە دەکەی ئێستا جەرگەکەم ئەی نەتدەگۆ بابت بابمە ئێ ئەو هەموو خۆشەویستیەمان ئێ بۆ ژیانمان تێکچێ؟ دلێر ئەوە تۆی کە ئەتەوێ ژیانمان تێکچێ نەک من دڵەکەم دانی پیانێ. لە بنەڕەتدا دلێر هاوسەرەکەی لە باوک و براکانی خۆشتر دەویست، بۆ ئەوەی دڵی هاوسەرەکەی ڕازی بکات ئامادە بوو هەموو شتێک بکات. دوو هەڵبژاردە لە مێشکی بوو، یەکێکیان خانوویەک بۆ باوکی بگرێت، هی دووەمیشیان باوکی ببات بۆ خانەی بەساڵاچووان. سبەینێ هەر کۆک بێ حەلی دەکەم. باوکی لەوە دڵنیا بوو کە بەیانی بە دەستی کوڕەکەی دەشچێت، نەیویست ئەو دیمەنە ببینێت. بزانین لە نیوەی شەوێکدا کە دلێر و خێزانەکەی لە پڕخەی خەودان ئەو چ بڕیارێک دەدات. مامە گیان مامە گیان تخوا چ بووە؟ لەبەر چ دەگری مامە؟ وەرە با ڕۆین ئێرە وەرە وەرە باران لێ دەدە سەرما دەبی مامە تخوا وەرە وەرە بزانم چ بووە وەرە تخوا وەرە. مامە گیان بەسە تخوا. نوح زۆر گریا، دڵی زۆر پێ سوتا، ئەخر ئەو باوکی نەمابوو. گەورەیی باوک زیاتر بێ باوکەکان هەستی پێ دەکەن. کاتێ کە دەگەڕێتەوە ماڵەوە کە پێڵاوەکانی باوکی نابینێ دەزانێ چ ئازارێکی هەیە. نوح زۆر خەمی خوارد، زۆر گریا، ئاخر ئەوە کەی ویژدانە پیرەمێردێک لە سێ منداڵدا کەسێ ئامێزی خۆی بۆ نەکردبێتەوە و لەم شەوە سارد و سڕەدا لەسەر شەقام بێت و بچێ و پەناگەیەکی نەبێ تێیدا بسڕەوێتەوە. نوح زۆر هەوڵیدا لای خۆی بیحەوێنێتەوە یا بیباتەوە ماڵی خۆی و هەروەها خۆی بە تەنیا بەخێوی بکات، بەڵام ڕازی نەبوو، وتی بەیانی بمبە بۆ شوێنێک با بزانین ئەو شوێنە کوێیە. ئێرە خانەی بەساڵاچووانە، لەگەڵ نوح هاتوون، لەوێ پێشوازیەکی گەرمیان لێکرد. کاکە جان ئێرە ماڵی خۆتە ئەوەی بزانە لێرە جەوەکی زۆر زۆر خۆش هەیە یانی ناگەرێ بێ تاقەت بیتن لێرە زوو تێکەڵ دەبی هەم وەکو خوشک و برا تەعامول دەکەن یانی دڵنیا بە لەوەشی کە لێرە زۆر زۆر مەرتاح دەبیتن. مەمنونین مامۆستا سوپاست دەکەین. ان شاء اللە ئاه ورە ئاراس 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 وەرە گیان وەرە وەرە. بەڵێ مامۆستا گیان. گیان هیچ ژوورەکمان هەیە بەتاڵ؟ ژووری بەتاڵ؟ بەس با سەیرێکی بکەم حەزت نەبێ. نەوەڵا مامۆستا گیان ژووری بەتاڵمان نەماوە. یانی کەس بەجێ نەهێشتووە؟ باش تەماشای بکە. ئا ژوورێ بەتاڵ هەیە ئەوەی مامی برایم ئەوەی پێرێکە کۆچی دوایی کرد. خودا عەفوی کە. ئامین. کابرایەکی زۆر زۆر باش بوو بەس بەداخەوە منداڵەکان دەریان کرد. ئەو ژوورە پاکرایتەوە؟ پاکراوەتەوە ئامادەیە. دەستتان خۆش بی. دەتوان تەماشێ بکەن بیان بە با تەماشێ بکەن. سەرچاو. مامە گیان فەرموو. بەخێر بێن. سەرچاو تەماشێ بکەن ان شاء اللە بەدڵتان دەبێ. سەرچاو سەرچاو بەخێر بێن. فەرموو مامە گیان فەرموو. فەرموو. یاخوا بەخێر هاتی. مامە گیان ئەوە ژوورەکە کامل کامل پێداویستیەکانی لێیە گەرمکەرەوەی لێیە و تەلەفزیۆنیشی لێیە و هەر شتێکیشت پێویست بوو تەلەفۆن بۆ خزمەتگوزارێکە و خزمەتەکەین. دەستەکانت خۆش بی بای بام نمونەت زیاد بی یاڕەبی. جا مامە گیان من بڕۆم هەر شتێکت پێویست بوو تەلەفۆن بۆ خزمەتگوزاری بکە و لە خزمەتا بین. دەستت خۆش بی کوڕی خۆم نمونەت زیاد بی یاڕەبی. مامە گیان دەستە ماچەکەم هاتم جا جارێ خوا حافظ. دەست خۆش. ئای هەیش مامە گیان بەڕاستی زۆرم پێ ناخۆش بوو کە کەتیە ئێرە حەزم دەکرد لەلای خۆم بای. کوڕی خۆم جێ مەدێ خۆشت لەوێ حەڕەسی ئێستا سەعابەکەی بیزانیبایە ئیختیارەکەت هینایتەوێ لەوانەیە توشی دەربکردابایە. ئێ وایە مامە بەس وەڵا لە بۆ منیش ئەمن لەوێندەر هەستم بە تەنیایی نەدەکرد ئەگەر ئەتوم لەلا با وچی بڵێی سوکناییەک بوو لە بۆ من. کوڕم جێ مەدێ ئێرە ماڵی حکومەتە ئێرە بێ منەتترە. مامە گیان ئەمن ئێستا دەبی بڕۆم هەر شتەکت پێویست بوو ژمارەی من لەلاتە تەلەفۆنم لۆ نەکەیت عاجز دەبم ئەمن ئەتوم لە جێی بابی خۆم دانایە تێگەیشتی. کوڕی خۆم ئەتو لە کوڕەکان زیاتر هاوکاریت کردم سوپاست دەکەم بەس پێش ئەوەی بڕۆی ئیشەکم پێتە وەرە دانیشە. باش. باوکی دلێر کارێکی گرنگی بە نوح هەبوو، با بزانین ئەو کارە گرنگە چیە؟ جانە بەیانیت باش. بەیانیت باش دڵەکەم. قوربانت بم. نانی بەیانیت حازر کردووە؟ ئەی چۆن حازری ناکەم ئەمڕۆ تۆ بڕیارەکە بە من ئەڵێی. ئائا پێتی دەڵێم. دە باشە باوکم هەڵسێنە با پێکەوە نانەکی بخۆین. ئەمە حەلەکە بوو لەگەڵ باوکتا نان بخۆم؟ ئۆف ئۆف خواردنەکە حازرە؟ حازرە لەسەر مێزەکەیە با بڕۆ نانەکەی بخۆ و دواییش ئێمە ئەیخۆین. بابە. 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 ئەو بابم کوێ چووە؟ بابە. بابە. هەیان. هەیان. کچێ هەیان. چییە؟ قوڕمان بەسەر بوو. بابم دیار نییە. مرد؟ کچێ بە خۆت بمری بە قوربانی بابم بی بابم لۆ بمری نازانم کێوە چۆ لە ماری نییە. دانیشە دانیشە ئەم شەوەش بوونێ بۆ چی دانیشە ئەم شەوەش بوونێ بۆ چییە؟ لەوانەیە چوو بێتە بازاڕ یان چوو بێتە سەر قەبران یان چوو بێ بۆ شوێنێ. کچێ هەیان بابم بڕواتە دەرێ بە من دەرێ بە منی نەگۆتێ چوویتە دەرێ بە خوا شتەکەیە. دلێر من لەوە تێناگەم باوکم مناڵی تۆ یان تۆ مناڵی ئەوی بۆ پرس بە تۆ بکا؟ قسەی زیاد مەکە. بەیانیەکمان بە خۆشی بەڕێ نەکرد. کچێ ئەوە داخرە بە قوڕان شتێک بووە. دلێر چی بووە خۆ مناڵ نییە ون بێت یەتەوە یا تێبگە یەتەوە. کچێ دە بەسە ئەمن دەزانم ئەوە شتەک لە گۆڕێ دەنا و ناڕوا وها لە دوینە لە گەرمە دانیش. ئێ باشتر ڕۆشتووە. کچێ بەسە بیبڕێنەوە. ئێ خۆ کەس ناڵێ ئێمە دەرمان کردووە خۆی ڕۆشتووە. دەزانی قسەی زیاد نەکەی. وەڵا من وەکو باوکم خۆشمەویست. خۆشت دەویست؟ کچێ شێتم مەکە لەوەی زیاتر. ئەو بە من ڕازی نەبوو. ئەلو بنکەی پۆلیسە؟ باشی برام ئەمن دلێرم کوڕی مام ساڵحی بەقار. وەڵا ئەوە بابم مام ساڵح دیار نەمایە نات دەکنەنگۆ تخوا بەڕاست یانی نەتان دیتیە ئەها گەر شتەک بوو تخوا ئاگەدارم بکەنەوە باشە باش لە بنکەی پۆلیسیش دیار نییە دەچم لە دووی دەگەڕێم بابا. کوڕم ئەوجا با پارەت دەمێ تەکلیفی هەر چەندی کرد ئەمن دەدەم. پارەی چ؟ کوڕم ئەمە پارەم هەیە. پارەم ناوێ مامە جان. ئەخە نایەت وەرە وەرە بابی من وەرە. ئەوە عایدی منە. دەستەکانت خۆش زۆر زۆر مەمنون ئەوەی پێم کرا لە بۆت ئەکەم باشە پارەی وەرناگرم ئەمن. مامە جان ئەو پارەی وەرناگرم. مامە جان مەگریە توخوا تو لە جێ بابی منی توخوا مەگریە مامە توخوا لێت دەپاڕێمەوە ئەوەی داوات کردیە بەسەر سەر و بەسەر چاو بەخۆم دەیکەم هەمووی عایدی خۆمە توخوا مەگریە مامە. توخوا مامە گیان لەبەر دڵی من مەگریە توخوا. کوڕم درم پڕە. دەزانم درت پڕە مامە ئێستا من دەبی بڕۆم باشە مامە گیان هەرچیشت پێویست بوو تەلەفۆنەکم لۆ بکە بەسەر سەر و بەسەر چاو باشە. باشە کوڕم خۆم باشە. خوات لەگەڵ مامە. باشە کوڕە خۆم. خوات لەگەڵ. کوڕی پەروەردەکە فڕێت دەنە دەرێ کوڕی پەروەردەکە خەڵکی بێگانە خزمەتت بکە ئای لەو ژیانەی کە تێکەوتوو. چی بوو؟ چی بوو؟ چوومە هەموو خەستەخانەک هەموو بنکەی پۆلیسەکان بابم دیار نییە. باوکم مناڵە ون بوو ئەرە چەند جار بە تۆم وت بۆ حەیای خۆتە بێ یەتەوە یا یەتەوە. کچێ بەسە بەسە هەیان لەوەی زیاتر توڕەم مەکە بەخۆم ماندیمە شەکەتم هەموو جێیەک لە دووی گەڕام دیار نییە نا دیار نییە کوردی تێدەگەی؟ هەتا ئێستا تەلەفۆنی نەکرایتەوە تەلەفۆنەکی ناکا ئەمن ئاگادار ناکاتەوە گەر شتەک بی. جا بۆ بەسەرم ناقیڕێنی خۆ من دەرم نەکردوە. بەسە هەموو خەتای تۆ بوو ئەگەر دوونێ شەوێ ئەو شەڕەت لەگەر من نەکردبا. هەر ئەو بوختانە مابوو. ئەلو. ئەلو برا گیان باشی؟ باشمە قوربان. چاوەکەم ئەتوو کاک دلێری؟ بەڵێ. زۆر باشە ئەوەی ڕاستی بێ هەنەک هەواڵ دەزانم لەسەر باب. ئەی بە قوربانت بم بابم لە چەندەرە؟ بابت ئەوەی ڕاستی بێ ئەمن دەزانم لە چێندەرن بەڵام پێویستە بێمە ماڵتان و هەندە قسەت لۆ بکەم و لە بۆتی ڕوون بکەمەوە. ئێ باشە ئێستا location ەکەت لۆ دەنێرم باشە؟ زۆر باش. ئێستا ئێستا قسەت لەگەر. کچێ هەیان بابم دیتەوە. ئەوە تەواوی ئێمە ویستمان لێرە بڕۆین یان دەری بکەین. کچێ بەسە. بەخێر هاتی هەیان هەستە دەی چایە قاوە ئاو شتە تلۆ بینە دەی. نا نا دەست خۆش بێ هیچ ناخۆم. ئەی دە باشە دە قسەی بە کچ کورە درم تەقی دە باسی بابم بکە لە کوێیە؟ پێویست ناکا بزانی لە کوێیە تێگەیشتی؟ بەڵام ئەمن هاتووم ئامانەتێک لەلایەن باوکتەوە کە پێت دەگەیەنم باشە؟ چیە ئەو ئامانەتە؟ کورە بەڕاستی پێم بڵێ بابم لە کوێیە؟ ئێستا پێت دەڵێم ئەو ئامانەتە چیە. برام قەشمەریم پێ دەکەی؟ کاکە با بچینە کن بابم. قەشمەریت پێ ناکەم. ڕەنگە ئەوە شتەکی زۆر زۆر گرینگی تێدا بی. کێ ناڵێ هەواڵێکی تێدا نییە. تەلەفزیۆنەکەت فلاش تێدا ئیش دەکا؟ ئا ئیش دەکا. زۆر باش. فەرموو مامۆستا. کوڕم دلێر لە کێ دەست پێ بکەم؟ کوڕم نەمویست ژیانی ئێوە و خێزانەکەت تێک بدەم. پێش ئەوەی دەرم بکەن بەخۆم ڕۆشتم کوڕە جوانەکەم. زۆر پێم سەیرە کوڕم کە باوکێک سی ساڵ قبوڵی کردی خزمەتی کردی بەڵام ئەتۆ نەتوانی سی ڕۆژ باوکێکی پیر بەخێو بکەی قبوڵی بکەی. ئەوە جێی داخە کوڕم ئەو خەفەتە دەم کوژێ کوڕم ئەو خەفەتە دەم کوژێ. کوڕم نازانی ئەمن ئەنگۆم کو بەخێو کرد کە دایکتان برد بوومە دایکتان بوومە باوکتان چ نەمالۆتان نەکەم ئەم داکتانم زۆر خۆش دەویست زۆر کەس گۆتیان ژن بێنەوە گۆتم نەخێر نالم منداڵەکانم لە من دەستی باوەژن بەخێو بکرێن ژیانم لە خۆم حەرام کرد لە بەخاتری ئێوە کوڕەکەم بەڵام ئێوە چیتان کرد لۆ من هیچ کوڕم ئێستا لە بیرمە ساڵی نوەتەکان کوردستان ڕووبەڕووی قات و قوڕیەکی زۆر بۆوە ژیان زۆر قوڕس بوو گرانی بوو کەس نەیدەتوانی ژیانی خۆی بەڕێوە بات خەڵک بە دوای دەڕاسەکان گەنم و گوڵە گەنمیان دەگرتەوە لە زەرگ و فۆگەکان دەگەڕا بەڵام ئەو کاتیش من چۆکم نەدا کۆڵم نەدا کرێکاریم لۆکردن عەمباریم لۆکردن زادە نما دەستگێڕی شتم دەفرۆشت لەسەر جادەکان ژیانی گەنجی خۆی محەڕات کرد لە سەعارەبانەکانی شێخەڵا لۆ ئەوەی خزمەتین گۆ بکەم ئەنگۆ بەخێو بکەم تەنازلم لۆ کەسی ناکەس بەسە دەکرد کە شایەنی ئەوەی نەبوو ئەمن سەلامیشی لێ بکەم کە دەهاتمەوە خا کە دەهاتمەوە ماڵێ پێدەکەنیم بە درۆ پێدەکەنیم لە بەوەی دڵتان تون نەبی بەڵام لە ناخمدا ئاگر بوو ئاگر لە ژۆرێ تێک شکابم کوڕم ڕۆژێک لێ نەگەڕام ئەنگۆ درتان تونوی. قوڕگم پڕ گریان بوو، بەڵام لێ نەدەگەڕام ئەنگۆ هەست پێ بکەن. ئەنگۆم بە ناز و نیعمەت گەورە کرد. دلێر کوڕم، چم لۆ نەکردی؟ ژنم لۆ هینای، ماڵم تەسمیل کردی، قەردم لۆ دایەوە. بەس ئەوەی نازی بابت هەرگری بەخێوی کەی، لۆت نەکردم. اللە اکبر اللە اکبر کوڕم من ژیانی خۆم هەموو لە پێناوی ئێوە سەرف کرد بەڵام ئێوە بێوەفا بوون بەرامبەر من خۆم خستە بن قەرد دوو براکەتم ڕەوانی خارج کرد ئێستاش تەلەفۆنم لۆ ناکەن خودایە لۆ گەورەی خۆت هەر ئەتۆ بەزەیی تۆ لەو تەنیاییە ڕزگارم کات کوڕم هەرچەندە لەگە من خراپ بوون بەڵام ئەمن ئەنگۆ جەرگی منن ئەنگۆ دڵی منن ئەنگۆ ڕۆحی منن خودایە لۆ گەورەی خۆت مۆفقیان بکەی خودایە لە دەرد و بەڵای منداڵەکانم بپارێزی خودایە خودایە ئەمریش لەو تەنیاوی بێکەسیە ڕزگار بکەی خوا لۆ خاتری ناوە جوانەکانت. تۆ پەنای بێ کەسانی لەو دەبەی من کەسم نییە خدا لە تۆ زیاتر. خودایە خودایە پشت و پەنام بارە توم هەیە خودایە تۆ کەسی بێ کەس. مەگری بابم بابم لە خانەی بە ساڵات چوانە بم بەکنی بم بەکنی نات بمەکنی لەبەرئەوەی ئەتو کوڕەکی زۆر زۆر خراپی زۆر. تخوا بم بەکنی تخوا واللە منیش دەچمە ئەگەر ئەتوش نەمبەی بە خۆم دەچمە کنی دەی تخوا با هەستە با بچین. ئەگەر کوڕێکی باش بای ئەوە باوکت نەدەکەتەوە. کورە پێت دەڵێم لە کوێن دەرە قوربانی خۆت و خوات بم پێم بڵێ لە کوێن دەرە. باشە دەچین دەچین ئێستا دەچین. ئێ هەستە با بڕۆین. دلێر هەستە خۆت بگۆڕە ئاوا مەڕۆ. ئەتو لە دەرێ چاوەڕێ کە ئەوە دێم باشە؟ منیش دێم. کچێ بەسە. مام ساڵح مام ساڵح. فەرموو فەرموو مام ساڵح مام ساڵح یا اللە مام ساڵح مامۆستا مام ساڵح بابە مام ساڵح مامۆستا چ بووە؟ بە زووترین کات سیارە ئامادە بکە. بەسەرچاو. مامۆستا. بابا. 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 بابا قوربانت بم بەستەوە بابا. بابا. دلێر. دلێر ئارام بە. کچێ وا تۆ نەگریێی ئەتۆ هەموو بەستەر بۆ من کرد. ماماستەوە بابا. بابا. بابا تو هەستەوە بابا. بابا من ناپیاو بووم بابا. ئەمە بێغیرەت بووم مامۆستا بابا. ئەمبولانسەکە حازرە. برا برا دلێر دلێر تێپەڕ تێپەڕ هەموومان دەمرین دلێر جان هەموومان دەمرین.